بەرپرسیارەکانیش گەورەتر بووەتەوە و لایەنە پەروەردەیی میدیاکان و ڕۆشنبیران و گەنجان و مامۆستایانی ئاینی تەواوی تاکەکانی کۆمەڵگاریشیان لەم قۆناغە ئێستادا قۆرستر دەبێت کە ئاسەریچترین ئەرک بریتی دەبێت لە وەشیاری پاراستنی ئەمنی نەتەوەیی و پارێزگاری کردن لە وڵاتەکەیان. ئەرکی تاک لە کۆمەڵگەدا بە پیپ سپۆڕی و کار دابەش کراوە و سەرجەم چین و توێژە جیاوازەکانیش ئەرکی دیاریکراوی خۆیان هەیە کە پێویستە جێبەجێ بکەن. بەڵام بەشێک لە ئەرکەکان بەپێی قۆناغە جیاوازەکان گۆڕانکاریان بەسەر دادێ و هەندێک جار قورستر دەبن. نمونەش ئەم قۆناغی ئێستای کوردستانی پێدا تێپەڕ دەبێت ئەرکی سەرشانی چین و توێژە جیاوازەکانی کۆمەڵگەی قورستر کردووە و هەر یەکا بە پیپ سپۆڕی و کارەکەی کەوتووەتە بەر بەرپرسیارەتیەکی گەورە. دەستگا پەروەردەیەکان کە خۆیان لە خێزان و ناوەندەکانی خوێندندا دەبیننەوە ئەرکیان پێگەیاندن و پەروەردەکردنی تاچی کامل و تەندروستە بۆ کۆمەڵگە و دەبێت تاکێکی نیشتیمانپەروەر و بە ئەمەک ببەخشنە وڵاتەکەیان و نیشتیمان لای تاکەکان پیرۆز و خۆشەویست بکەن. پێی بڵێ ئێمە لە باوباکیەوە ئێمە کوردین و کوردستانی لە کوردستانە ژیاین و خاک و وەتەن و وڵاتی خۆمانە و دەبێت حەول و محاولەیە بڵێن کە دوشمن وڵات و خاکمان داگیر نەکا. دایک خوشک هەموومان ئەرکمان پارێزی ئەم نیشتیمانەیە. شەهیدمان زۆر یاولاب پێناو ئەم خاکە. خاکی ئێمەش زۆر فیرۆز. نابێ سەڵە هیچ شتێ بکەین. ئەبێ هەر سەروەرزی بین و هەتاکو مردن هەر دیفاع لە خاک و نیشتیمان خۆمان بکەین. دیارە بەڕاستی ئەوەی کە مامۆستا وەکو ئەرچێکی هەرە لە پێشی ئەوەیە کە لایەنە نیشتیمانیەکەی لایەنە نەتەوایەتیەکەی کە هەمیشە مامۆستا بەشێکی وانەکەی یعنی بێ ئەوەی لەوانەیە ئاگاشی لە خۆی نەبێ بەشێک لەوانەکەی تەرخان دەکات بۆ لایەنە با بڵێن ئینتیمای نەتەوایەتی و نیشتیمانی کە وا لە قوتابیان بکات دڵسۆزی نیشتیمان بن دڵسۆزی نەتەوە بن دڵسۆزی خاچ خۆیان بن. هاوکات هەر یەکە لە میدیاکاران و ڕۆشنبیران و مامۆستایانی ئاینی و گەنجانی وڵات لە ئێستادا ئەرکانیان قورستر بووە و پاراستنی ئەمنی نەتەوەیی و بڵاوکردنەوەی هۆشیاری نیشتیمانی و ئامادەیی بۆ پارێزگاریکردن لە وڵاتەکەیان بۆ تا سەرەکیترین ئەرکی ئەم قۆناغەیان. دیارە ئەرکی ڕۆژنامەنووسان ئەرکێکی زۆر سەرەکیە بێت لەم بارودۆخە و گۆڕانکاریەکان چونکە لە ڕێگای میدیاکانەوە دەتوانیت ئاراستەی هەموو چین و توێژەکانی کەپ بکرێت بەرەو ئەو ئامانجەی کە هەیە. ئەویش ئامانجێکە لەم دۆخەیە لە شەڕی داعش لە گۆڕینی هاوکێشە سیاسیەکان و لە گۆڕینی دیموگرافیایی ناوچەکان. ئەمە ئەرکی مامۆستایان ئەوەیە زیاتر با بڵێن دوورخستنەوەی توندڕەویە لە گەنجان. ئەگەر بوار بدرێت ڕێ بدرێت مامۆستایانی ئاینی ئامۆژگاری گەنجەکان بکەین، یعنی با لە نزیکەوە گەنجەکان ببینین و یان دەورەمان بۆ بکەنەوە، خولێکمان بۆ بکەنەوە. ئێمە بەیناوبەینێک ئاوا دابنیشین چونکم ڕۆڵەی خۆمانن، کەسی خۆمانن، پاراستنی ئەوان پاراستنی ئێمەیە. ئەبێ وڵاتەکەیان خۆش بێ یەکەم شێت و دووەم شیش ئەگەر ئەگەرێکی دوژمن هات ئەبێ هەمیان دەست بە تفەنگەوە بگرن و بەرامبەر دوژمن بکەون. تاکەکان پێکهێنەری کۆمەڵگەن و بەڕەنگە جیاوازەکانیان بۆشایی و پایەکانی کۆمەڵگەیان پڕ کردوێتەوە. لە کۆمەڵگەدا چەندەها پسپۆڕی و چەندەها چین و توێژی جیاواز دەبیندێت و هەر یەکە و ئەرکێکی جیاوازیان لەسەرە. بەڵام ئەوەی لە ئێستادا گرنگە پاراستنی خاک و وڵات و خۆشەویستی نیشتیمانەکەتە. بۆیە ئەو ئەرکە لە ئێستادا گرنگترین ئەرکی کۆمەڵگەیە و پێویستە هەر یەکە و بەپێی پسپۆڕی خۆی هەوڵ بۆ جێبەجێکردنی بدات. کاروان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. ئەنوەر مسلیم ئاسەرۆیشی کانتۆنی کۆبانی لە چاوپێکەوتنێکی ڕۆژنەمەوانیدا لەگەڵ ئاژانسی فارس نیوز ڕایگەیاند تا دوادڵۆپی خوێنمان بەرگری لە کۆبانی دەکەین گەر بزانن